باس لە پەیوەندی نێوان دایک و کچەکەین، پەیوەندیەکە بە چ شێوازێک بێ، هاوڕێیەتیەکی زۆر باش لە نێوان دایک و کچا هەبێ چ کاریگەریەک دواتر لەسەر ژیانی کچەکە دروست دەبێ و بە هەمان شێوە ئەگەر ئەم پەیوەندیە پەیوەندیەکی توند و تۆڵ بوو، ئەگەر دایک و کچ هاوڕێی یەکدی بوون بۆ دایکەکە بە چ شێوازێکە، ئایا چ سوودێک بە دایکەکە ئەگەیەنێ، چ کاریگەریەک لەسەر ژیانی دایکەکە دائەنێ. ڕەنگە بەداخەوە زۆربەی کاتیش ئەوەمان بیستبێ کە دایک و کچ پەیوەندیەکی باشیان نەبووە بەیەکەوە، هۆکارەکەشی بۆ ئەوە گەڕابێتەوە کە هاوڕێیەتی لە نێوانیانا نەبووبێ. ئایا ئەگەر هاوڕێیەتی لە نێوان کچ و دایکەکانا نەبێ چ کاریگەریەک لەسەر ژیانی کچەکە دروست دەبێ؟ ئایا ئەو بابەتانەی کە لە ژیانیا ڕوو ئەدا نەتوانێ بە شێوازێکی باش وەکو هاوڕێیەک سەیری دایکی بکا و بۆی نەگێڕێتەوە چ کاریگەریەک دواتر لەسەر ژیانی کچەکە دروست دەبێ؟ وە هەروا گفتوگۆش لەسەر ئەوە ئەکەین پێویستە ڕادەی هاوڕێیەتیەکە بە چ ڕادەیەک بێ واتە لە چ ئاستێکا بێ؟ ئایا هاوڕێیەتیەکە زیاد لە پێویست بێ یاخود پێویستی بە باڵانسێک هەیە کە تۆ بزانی یەکەم جار ئەمە دایکتە دواتر پەیوەندی هاوڕێیەتیەکەت لەبیر نەکردبێ کە لە نێوانتانا هەیە. گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز کوردە ئەحمەد کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و ئێستا لەگەڵمان ئامادەیە. خاتوو کوردە سڵاو لێ بێت و ئەم کاتەو باش. بەیانی باش خاتوون، بەخێر بێیت. بەخێر بێی سەرچاوم. ڕێز و خۆشەویستیم هەیە بۆتان، سڵاو و ڕێز بۆ بینەر بیسەرەکانتان، ڕۆژێکی نوێی هەموو لایەک باش. بەخێر بێی سەرچاوم خاتوو کوردە. با سەرەتا هەر لەوە دەست پێ بکەین، پێویستە پەیوەندی دایک و کچ بە چ شێوازێک بێ؟ واتە ئەگەر هاوڕێیەتی لە نێوانیانا هەبێ پێویستە هاوڕێیەتیەکە بە چ شێوازێک بێ کە یەکەم جار هەست بکەی ئەمە دایکتە دواتر هەست بکەی کە ئەمە هاوڕێیەکی تۆیە؟ ڕاستە. یەکێک لەو بابەتانەی کە لە پەیوەندی خێزانیا زۆر گرنگە و ڕۆڵێکی تایبەتی هەیە تا چەند تاکەکان بە هەردوو ڕەگەزەکەوە بە کوڕ و بە کچەوە پەیوەندیەکی دروستیان لەگەڵ ئەندامانی خێزانیان هەیە و بە تایبەت کچان تا چ ئەندازەیەک نزیکن لە دایکیانەوە کە ئەمە وا دەکا پەیوەندیەکی بەهێز و تۆکمە و توندوتۆڵ لە نێوانیانا دروست ببێ و دەکرێ بڵێین هاوڕێتی بەشێکە لەو پەیوەندیە چونکە پەیوەندیەکی هاوڕێتی ئەکرێ سەرەتای هەبێ و کۆتایی هەبێ بەڵام لە ناو پرۆسەی هاوڕێ بوون لەگەڵ دایکا ئەمە نە سەرەتای هەیە و نە کۆتایی هەیە چونکە لە یەکەم ڕۆژی لە دایک بوونی مناڵەکە ئەو پەیوەندیە دروست دەبێ. پەیوەندیەکی ڕۆحانیە لە بەینی کچەکە و دایکەکەیا کە بە یەکەم زەردەخەنەی لە دایک بوون دەست پێ دەکا و ڕەنگە ئەو زەردەخەنەیە تا کۆتایی تەمەن لەگەڵ ژیانی کچەکە بمێنێتەوە بۆیە پەیوەندیەکی زۆر پیرۆزە و زۆر گرنگیشە و تام و چێژێکی تایبەت ئەیا هەم بە کچەکەش ئەگەر متمانە بە خۆبوونی تیابێ و هەم بە دایکەکەش ئەوەی کە گرنگە لە پەیوەندیەکە دروست بکرێ بە شێوازێکی چۆن ئەڵێ هەرەمیانە بێت ڕێزی تیابێ، متمانەی تیابێ، خۆشەویستی تیابێ و نەرمونیانیشی تیابێ. یەکێک لەو سیفەتانەی کە کچ پێیەتی مامەڵەکردنی نەرمونیانییە لەگەڵیدا. جا چ دای دایک بێ چ جای باوک بێ. بەڵام دایک بە ڕادەی یەکەم بەهۆی نزیکبوونی لە کچەکەوە و کاتێکی زیاتر پێکەوە بەسەرەبەن. بۆیە بوونی میهرەبانی و نەرمونیانی لە پەیوەندی لەگەڵ دایکا زۆر کارئاسانی ئەکا بۆ هەنگاوەکانی دیاتر، بۆ قۆناغەکانی دواتر. بیرمان بێ کە یەکەم جار لە دایک بوونی سەرەتای لە دایک بوونی کچەکەوە زمانێکی هاوبەشی جەستەی و ڕۆحی لە بەینی نێوان دایک و کچەکە دروست ئەبێ ئەم زمانە هاوبەشەیە دواتر هاوڕێی دروست دەکا دواتر متمانە بە خۆبوون دروست دەکا دواتر هەموو ئەو پەیوەندیانەی تر دروست دەکا کە کچەکە پێویستیەتی بۆ قۆناغەکانی داهاتووی زۆر باشە ژیانی. زۆر کات ئێمە باسی ئەوە کەین دروست بوونی ئەم پەیوەندیە چۆن ئەبێت یانی ئەمە پرسیارەکەیە دوو شێوازمان هەیە هۆگر بوونمان هەیە و ترسیشمان هەیە تا چەند دایک ئەتوانێ کچەکەی هەر لە مناڵیەوە هۆگری خۆی بکات یانی هەمیشە کە پرسیاری کرد با بە گشتی بە مناڵەوە باس کەین بە بە کوڕ و کچیشەوە کە پرسیار ئەکرێ کە جواب درایەوە ئەم کەسە هەست دەکا کە کەسێک گوێی لێ ئەگرێت ئیتر بە پێی قۆناغەکان ئەمە وا ئەکا کە زیاتر پەیوەندیەکە توند و تۆڵ بێ ئەمە تا چەند وا ئەکا دایک لە هەوەڵۆ ئەم کارە بکات نەک لە قۆناغێکا ئەم کارە بکات کە کچەکە نەتوانێ هیچی پێ بڵێ و بشترسێ. بەڕاستی پرسیارێکی زۆر جوانە دەستت خۆش بێ ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەوەیە ئەو پەیوەندیە دروستکردنی ئەو پەیوەندیە لە نێوان کچ و دایکا لە سەرەتای لە یەکەم ڕۆژی لە دایک بوونەوە ئەبێ دروست بکرێ و کاتێکیش دایکێکی هەڵچوو هەیە و هەمیشە ناتوانێت گرنگی تەواو بە مناڵەکانی بدا بۆ لە قۆناغی شیرەخۆرەیشە ئەم مناڵە هەستەکەی گریانێکی جیاوازی هەیە هەستەکەی ناتەواوییەکی هەیە لە ڕووی چۆن ئەڵێ گریانیەوە بێ. بێت یان ناڕێکی خەویەوە بێ یان هەر شێوازێکی ترەوە بێ هەستی پێ کرد لەبەرئەوەی دایکەکە هەمیشە بە ماندووبوونەوە مامەڵەی لەگەڵ ئەکا بە بە ڕەقی مامەڵەی لەگەڵ ئەکا لە قۆناغی سەرەتاییە بۆیە میهرەبانی دایکەکە و نەرمونیان بوونی دایکەکە لە لە هەموو قۆناغەکانا گرنگە کاتێک دایکێکت هەیە هەموو هەموو یاساکان دەبێ بە دڵی ئەو بێ و بە شێوازی ئەو داڕێژرابێ لە قۆناغی نۆ ساڵی تاوەکو دەگاتە قۆناغی هەرزەکاری دەبینی دائیمە بەردەوام کێشەیەک هەیە لە بەینی دایک و مناڵەکەیا لە بەینی دایک و کچەکەیا بۆچی چونکە دایکەکە نەیتوانێ بە دروست مامەڵە بکا لەگەڵ کچەکەیا نەیتوانێ ئەو زمانە هاوبەشەی کە پێویستە لە نێوان خۆی و کچەکەیدا دروستی بکا هەوڵی نەیاوە دروستی بکا هەوڵی نەیاوە گوێی لێ بگرێ. یەکەم دەرگاش بۆی پەیوەندیەکی دروست لەگەڵ کچانا دروست کەی گوێگرتنە. کچان زۆر حەز بەواکەن کەسێک گوێیان لێ بگرێ ئەو کەسەش دایکیان بێ تیشکی چاوەکانی هەست پێ بکا خۆشەویستیەکەی لە ڕێگەی زەردەخەنەکەیەوە هەست پێ بکا ئەم ڕێگانە هەرچەندە بچوکن بەڵام کاریگەری زۆر گەورە بەجێ هێڵێ لەسەر کەسایەتی کچەکە وە کەسایەتی و ئەو فاکتەرانەی کە پێویستە لە کەسێتی کچا دروستی بکەی وەک متمانە بەخۆبوون کە ئەمە بنەڕەترین چۆن ئەڵێ سەرەکیترین پێوەرەکانی کەسێتی کچە، کاتێک کە متمانەی بە خۆی بوو دەتوانێ هەموو کەموکورتیەکانی تری کەسایەتی چاک بکا ئەگەر هەبن، کاتێکیش ئەو متمانەیە دروست بوو لە بەینی لە نێوان خۆی و دایکەکەیا زۆر هەنگاو ئەبڕێ زۆر وا دەکا ببێت بە کچێکی سەرکردە بتوانێ بەهێز بێ و بتوانێ ئەو کێشانەی کە یەتە ڕووبەڕووی لە ژیانیا ئامادە بێ بیڵێت، ئامادە بێ باسی بکات بۆ دایکی یان بۆ خوشکەکەی بۆی بتوانێ هاوکاری بێ لە چارەسەرکردنیا. یەکەم دەرگا بۆ دروستکردنی پەیوەندییەکی دروست ئەو زمانە هاوبەشەیە کە دایک لەگەڵ کچەکەیدا دروستی دەکا. پەندێکی چینی هەیە لەسەر ئەو بابەتە ئەڵێ ئەگەر دەتەوێ کچەکە جوان پەروەردە بکەی وا بیر بکەرەوە کە تۆ نەمامێک ئەچێنیت و نەوەیەک دوای تۆ سوود لە سێبەرەکەیت وەرەگرێ. یانی ئەوەندە گرنگە کچێک جوان پەروەردە بکەی وەکو ئەوە وایە چۆن ئەڵێی نەوەیەک خزمەت بکات چونکە ئەو کچە ئەبێتە دایک دەبێتە خوشک بە هەمان شێوە دەچێتە ناو لە ژینگە کۆمەڵاتیەکە دەچێتە ناو دام و دەزگاکانەوە جێپەنجەیەکی جوان بەجێ دێڵێ خۆشبەختانە ئێستا وەک لە هەرێمی کوردستان ئایبینی سەرۆکی پەرلەمان ژنە دەتوانێت پۆستی باڵاتر وەربگرێ بۆیە پەروەردەکردنی کچ بە شێوەیەکی تەندروست زۆر زۆر دەرگای جوان ئەکاتەوە و یەکێکیش لەو پێوەرانەی کە هەمیشە کۆمەڵگەکان بەرەو پێشکەوتن ئەبا و وا دەکا هەنگاوی باش و پێشکەوتن ببڕن ئەوەیە کە مافی کچان بەردەست بێ لەو کۆمەڵگا بە هەمان شێوە مافی مناڵان. بەلێ خاتوو کوردە کاتە ئێمەی دایک پێویستە ئەگەر بەتایبەت ئەوانەی کە کچمان هەیە لە پێش پرۆگرام لەگەڵ خاتوو کوردە گفتوگۆیەکمان کرد هەردووکمان لە یەکمان پرسی کە بزانین کچمان هەیە خوا کچەکەی تۆ تەمەن درێژ بکات دایکیشی بۆ بهێڵێ زۆر سوپاس دەکەم ئەم پەیوەندیە پێویستە جەنابت و بینەر و بیسەرانە. زۆر سوپاس دەکەم خاتوو کوردە گیان ئەم پەیوەندیە پێویستە دایکان چۆن چۆنی دروستی کەن یعنی من ئێستا لە وتەکانتا ئاماژەت بەوە کرد کە مناڵ هەر لە مناڵییەوە کە لە دایکە بێ ئیتر جۆرێک لە پەیوەندی لە نێوان دایک و مناڵەکەیا دروستە بێ ئیتر ئەگەر کچیش بێ مناڵەکەم دواتر چۆن دروستی بکەم ئەم پەیوەندیە من وردە وردە کە ئەم مناڵە گەورە ئەبێت چۆن چۆنی وا ئەم مناڵە پەروەردە بکەم کە هەستی بە چاوەکانی من کرد متمانەیەکی تەواوی لا دروست بێ بەتایبەت بۆ ئەو مناڵانەی ئەو کچانەی کە ڕەنگە خوشکی تریان نەبێ لە خێزانەکەیا. چۆنی دروستی بکەم پەیوەندیەکە کە وا بیر بکاتەوە کە ئەگەر نهێنیەکی هەبوو بە تایبەتر ڕەنگە لە تەمەنێک لە تەمەنەکانا ئیتر کچان کۆمەڵێک نهێنیان هەبێ کە لە دڵیانا بێت و حەز بکەن لە لای کەسێک بیدرکێن ئەم پەیوەندیە بە چ شێوازێک دروست بکەم لەگەڵ مناڵەکەم کە نەچێت لەگەڵ هاوڕێکەی بیدرکێنە بەڵکو من هەم ببم بە دایک و بە هاوڕێشی بۆی بێت نهێنیەکەی خۆی بۆ من باس زۆر بکات. ڕاستە دەستت خۆش بێ پرسیارێکی بەجێ و زۆریش گرنگە. لە ڕاستیدا ئەو پەیوەندییە هەر وەک ئاماژەمان پێدا لە سەرەتاوە دروست ئەکرێ کاتێکیش هەندێ دۆخ دێتە ڕێگەیە لە دایکەکانە ناتوانن وەک پێویست ئەو پەیوەندیە دروست بکەن بەڵام بۆ نمونە کاتێ تووشی خەمۆکی ئەبێت زۆر جار هەیە دایکان لەگەڵ لە دایکبوونی مناڵەکان تووشی خەمۆکیەکی درێژخایەن دەبن پێویستی بە کاتێک ئەبێت تاوەکو دەگاتەوە دۆخی ئارامی و ئەم ماوەی کە دایکەکە نەیتوانیوە بە ئارام مامەڵە بکات لەگەڵیا هیچ کات درەنگ نییە بۆی پەیوەندیەکی دروست دروست بکاتەوە لەگەڵ کە مناڵەکەیدا بۆ نمونە لە قۆناغی سێ بۆ پێنج ساڵی یا سێ بۆ حەوت ساڵی ئەو قۆناغە دەرفەتێکی تر لەبەردەم دایکان و باوکانە هەیە بۆی یاری بکەن لەگەڵ مناڵەکانیان چونکە مناڵی یەکەم کەس کە حەز ئەکات یاری لەگەڵ کا پێش هاوڕێکانی دایک و باوکێتی. خۆیەتی. هەر کاتێک بۆ نموونە یاریەکی تازەی بۆ ئەکڕدرێ پێی خۆشە ئەم یاریە لەگەڵ دایک و باوکی تاقی بکاتەوە پێش هەموو کەسەکانی تر. ئەگەر خوشک و براشی هەبێ لە ناو خێزانەکە چۆن ئەچێ بۆ لای دایکی یان بۆ لای باوکی دیارەکەی بۆ بکاتەوە یاریەکەی بۆ هەڵبچڕێ بە هەمان شێوە حەز دەکات یەکەم کەس کە یاری لەگەڵ بکا دایکی بێ. بۆیە باشترین ڕێگا بۆ دروستکردنی پەیوەندییەک ئەگەر لە سەرەتاوە دروست نەکرابێ یاریکردنە لە لەگەڵ مناڵە. باشترین یاریش یاری میکانۆیە بۆی چۆن ئەڵێ کاتێکی زیاتر بەسەرەوە بەیەکەوە بەسەر ئەبەن و بیرۆکەی تیایە لەگەڵ کچەکەتا لەگەڵ کوڕەکەتا دەتوان ئەو بیرۆکانە بەش بکەی چی دروست بکەین پێت خۆشە چی بکەین یانی چۆن ئەڵێی شێوازێک لە پەیوەندی دروست ئەبێ کە ئەم پەیوەندیە هەم وای لێکەی متمانەی بە خۆی بێ و هەم فێریشەکەی بڕیار بدا چی دروست بکەین یانی لە پرسیارەکەی تۆ بیرۆکە دەدەی بە مناڵەکەت چی بکەین وا ئەکەیت شێوازی بڕیاردانی دروست هەڵبژێرێ بۆیە ئەم پەیوەندیە هەر کات دروست نەبوو هیچ کات درەنگ نییە بۆی نەکرێ دروست بکرێ هەمیشە دەتوانێ ئەو پەیوەندیە ڕاست بکرێت و هەمیشەش دەتوانێ دروست بکرێ لە قۆناغەکانی دواترە کاتێک دەچێتە قوتابخانە بە پرسیارێکی زۆر ئاسان، ئەمڕۆ چۆن تێپەڕان؟ ئەم نەک ئەمڕۆ چیت کرد، چۆن تێپەڕی؟ بەو وشەی تێپەڕییە مناڵەکە دێتە خەت لەگەڵت، کاتێ هەست بە خۆشەویستی دایکەکە ئەکا لە چاوەکانیا کە ئەیەوێت بە چێژەوە چەند سەعاتێک مناڵەکەی لەگەڵ خۆی نەبووە چی گوزەراوە. بۆیە وردەکاریەکانت بۆ باسەکە، هەندێ جار هەیە وردەکاریەکانی کە مناڵەکە بۆت باسەکا ڕەنگە کێشەیەک هەبێ ئەو درکی پێ نەکردبێ بەڵام تۆی دایک هەستی پێیەکەی بۆ نمونە ئەمڕۆ مامۆستا لە مناڵەکە تێنەگەیشتووە و وانەکەی باش ئامادە نەکردووە بۆچی لەبەرئەوەی مناڵەکەت پێشتر باسی نەکردووە ئەمە ئەو ڕۆژە ڕۆژی پێشتر بوو ئەمەی بۆ نەی باس نەکردووی لێرەوە فێرە بێ مناڵەکەت کە تێبگا ئەبێت وردە هەنێ وردەکاری هەیە بۆ دایکەکە باس بکا یاخود خوا نەخواستە کاتێک دەچێتە دەرەوەی ماڵەوە تووشی لادانێک ئەبێ لە لایەن کەسێکی گەورەترەوە وەک شێوازێک لە دەستدرێژیکردن بۆ سەر خودی مناڵەکە دەکرێت بۆیە ئەگەر ئەمانە لەگەڵ مناڵەکە بە دروستی بێتە ماڵەوە باسی بکا کە لەگەڵ کەسێکی نزیکی خۆیان زۆر جار هەیە ئەمە ئەمە ئەبێتە گرفت بۆ خێزانەکە چونکە کاتێک ئەم نەهێنیە ئەم باسە کچان لەگەڵ خێزان و خانەوادەکانیان باسی دەکەن کە کەسێکی نزیکیان بە شێوازێکی ناخۆش مامەڵەی لەگەڵ کردووە قبوڵی ناکا خێزانەکە. زۆر جار هەیە زۆرینەی گرفتەکان ئەوەیە دایکان زۆر پابەندن بە داب و نەریتانەوەی کە خراپن لە ناو کۆمەڵگا کە ئەمە وا دەکا پەیوەندیەکی نادروست لە بەینی دایک و کچەکە دروست بکا و زۆرینەی کێشەکانیش ئەلێرەوە سەرچاوە دەگرێ کاتێ دایک قبوڵی بیرۆکەکانی کچەکەی نەبوو کاتێک کە بە دڵی نییە بۆیە. واتە ئەگەر باسێکی بۆ کرد چی ڕوویداوە توڕەبوونێک یاخود گرژیەک لە دایکەکەی ببینە ڕەنگە جارێکی تر هەمە ئەگەر شتێکی تری بەسەر هاو بۆی باس نەکاتەوە. حەتمەن حەتمەن بۆیە لە سەرەتاوە باسی ئەوەمان کرد نەرمونیان بوون لەو وتانەی کچەکەت بۆت باس ئەکات وا دەکات متمانەکەی بەهێز بێ و واش ئەکات ئەو شتانەی کە ناخۆشن و ئەو هەست بە نائارامی ئەکا بەبێ پەردە بۆت باس بکا. ڕەنگە کەسێک یەتە ماڵەکەت و زۆر متمانەت پێی بێ بەڵام ئەو کەسە بە شێوازێکی تر مامەڵە لەگەڵ ئەم کچە بکا ئەمە ئەگەرێکە شەرت نییە هەموو کەسەکان وابن بەڵام ئەمەش ئەگەرێکە لە ئەگەرەکان بۆیە ئەگەر ئەو کچە توانی دڵنیا بوو لە مامەڵی نەرمونیانی دایکی و ئەو متمانەیەش کە لە نێوانیانا دروست بووە دەتوانێ ئەمەی بۆ باس بکا چونکە باسکردنی خودی ئەم بابەتە زۆر سەختە بۆ کچ. ئاسان نییە باسکردنی و یەکەم کەسیش کە پێویستەکا بۆی باس بکات دایکیەتی چونکە ئەو ئەزانێت ئەو بابەتە شی کردنەوەی بۆ بکا و ئەو ئەشتوانێت هاوکاری بێ و دەستی بگرێ لەو لەو قۆناغە تێیپەڕێنێ و نەبێتە کێشەیەکی ئەو گەورەتر. باسکردنەش بێگومان پێویستی بە هونەری دەربڕینی دایکەکەیە کە چۆن کچەکە وا لێکات شتەکانی خۆی بڵێت. زۆر ڕاستە. بەڵام من لەگەڵ ئەوەیام کە باسی پەیوەندی دایک و کچەکەین باوکیش ڕۆڵی هەیە لە دروستبوونی ئەم پەیوەندییە، چونکە بەڕاستی زۆر جار لە خێزانەکانا لە کەسوکاری خۆمانەوە دەست پێ بکەین، چووینەتە ماڵێک کچەکە لەگەڵ دایکەکە، دایکەکە نەرمونیان بووە، بەڵام ئەم نەرمونیانە بووە بە ناز، یانی وای لێ هاتووە کچێکی زۆر زۆر مناڵە وەکو دایکەکەی ئەچێ سووراوەکە، کۆمەڵێ هەڵسوکەوت ئەکات، کۆمەڵێ وشە بەکارئەیەنێت کە بەداخەوە ئی ئەو نییە، ئی ئەو تەمەنە نییە، ئەمە ئی ئەوەیە کە. سنوورێک دانەنراوە بۆ ئەو پەیوەندییە. تا چەند گرنگە ئێمە نەرمونیان بین، بەڵام سنوورێک هەبێ بۆ ئەو کچە، چونکە ئێستا ئەبینی وەکو ساڵانی پێشووتر نییە، ئێستا تەکنەلۆژیا بەرەو پێشبوونەوە ڕوات، بەداخەوە ئێمە زۆر جار لە لایەنە ئەرێنیەکەی سوودی لێ نابینین، لە لایەنە نەرێنیەکەی کە بەردەوام ئایپاد و تەلەفونەکەی دایکەکە بە کچەکەیە. کە ئیتر بەردەوام شتە بینێ، شتە بیستێ، ئەم هەڵسوکەوتی چۆن کردووە، ئەم ئەیەوێ بیکاتەوە. ئەم سنوورە تا چەند گرنگە؟ وە باوکیش تا چەند ڕۆڵی هەیە کە دایکەکە لە کچەکە تووڕە بوو، باوکەکە پشتی نەگرێ بۆی کە جارێکی کەمە دووبارە کاتەوە. لە ڕاستیدا کەسێک هەیە بە ناوی خاتوو ویلی، خاتوونێکی کەنەدییە و ڕاوێژکارە لە بواری پەیوەندییە خێزانییەکانە، لەسەر ئەو بابەتەی جەنابت بۆچوونێکی زۆر جوانی هەیە، ئەڵێ لە کاتی پەروەردەکردنی کچا پێویستت بە هەرەمێک هەیە، ئەو هەرەمە پێویستە یاسای تیابێ و نەرمونیانی تیابێ بە هەنگاوی دووەم و هەموو ئەو بابەتانەی تیابێ کە بتوان ڕاوێژی لەسەر بکەن. یانی یاساکە لە قۆناغی یەکەما و یەکەم ڕێگایە. زۆر گرنگە لە ژیانی پەروەردەکردنی مناڵەکانمانا یاسایان فێر بکەین چۆن ڕێز لە یاسا بگرن و یەکەم هەنگاویش بۆ ئەمە هاوکاریان بین یان یاسایەکیان بۆ دابنێین کە ڕۆژانە بۆ نمونە لەم دۆخەی ئێستا کە هەموو مناڵەکانمان ژووری تایبەت بە خۆیان هەیە یەکەم هەنگاو هاوکار بن لە کۆکردنەوەی ژوورەکەی خۆیانە بەبێ ئەوەی دایکەکە چۆن ئەڵێی هاوکاریان بکا تەنها خۆیان ژوورەکەی خۆیان ئامادە بکەن و یاخود ڕێگەیەکی تر لە ڤیدۆکانیشا زۆرەی بینی مناڵی قۆناغی سەرەتایی کە چۆن جلەکانی خۆی بە پارچە کارتۆنێک قاو ئەکات یعنی ئەمانە میکانیزمی بچووکن بەڵام زۆر بەهرە ئەی بە مناڵەکە زۆر توانا لە مناڵەکە تا دروست ئەەکەی سەبارەت بۆی کە حەزی کچانەکە و ناسپێک کێشانەکە، نازدانەکە هێندە زۆر ئەبێ زۆر جار هەیە لە قۆناغێکی مناڵیدایە و کۆمەڵێک کەرەستەی جوانکاری بەکارئەهێنێ کە هێشتا نەگەیشتۆتە ئەو قۆناغە و و زیانێکی زۆر بە پێست و بە هەموو ئەو چۆن ئەڵێی بە کەسایەتی مناڵەکە ئەدات و هەم دیسان جارێکی کەش ڕەنگە ئەو پێکهاتانە کاریگەریکی هێندە زۆر لەسەر پێستی بەدەست بێ بەجێ بهێڵێ کە تووشی نەخۆشی بکات یاخود تووشی چۆن ئەڵێ ناڕەحەتی بکات بۆیە لێرەشا جارێکی تر پێویستە بە وریایانە مامەڵەی لەگەڵ بکرێت نەک وابێت بە تاوەتی حەزی لێ نەمێنێت چونکە هەر کاتێک دایکەکە وتی نەخێر لەم قۆناغەیە کە سەرەتا مناڵەکە بە شێوازێکی چۆن ئەڵێ مناڵانە ئەیەوێت ئەو حەزەی دایکی کە هەموو ڕۆژێک دەیبینێ مەیکەپەکە ئەویش دووبارەی کاتەوە. ئەگەر ئەوەندە چوون پێی بوترێ ئەو چۆن ئەڵێ ئەو تاقەت چوونەی کە لێی چوو جارێکی کە نایەتەوە خەت و ئاسان نابێ بۆ ئەو مناڵە بتوانێ مامەڵەی لەگەڵ بکا بۆیە جارێکی تر یاسا هەم ئەبێت ئاگاداری بین و هەم نەرمونیانەکەش بە شێوازێک بێ مناڵەکەت بۆی باس بکەی کە ئەکرێ ئەمە بەکاربێنیت لە ژوورەکەی خۆت چەند سەعاتێک کەم و یاخود مادەم پێت خۆشە ئەوانە بەکاربێنی مادەی سروشتی هەیە کە تایبەتە بە جوانکاری مناڵان دەکرێ ئەوانە بۆ مناڵەکەت چۆن ئەڵێ بیکڕیت و هەم هۆکارێکیش بێ بۆی هەم حەزەکەشی جێبەجێ بکە و هەم نەبێتە لادانێکیش بۆ مناڵەکە چونکە لەم بابەتەیە دەرگای یەکەمە بۆ ئەوەی مناڵەکەت بەرەو قۆناغی گەورە بوون ئەڕوات یاخود حەزێکی هەیە بۆ ئەو شتانەی کە گەورەکان تاقی ئەکاتەوە چۆن مامەڵەی لەگەڵ بکەی. جا خاتوو کوردە ئێستا با جیاوازیەک لە نێوان ئەوەیا بکەین کە ئەگەر دایکەکە هاوڕێ بوو لەگەڵ کچەکەی و بە پێچەوانەوە ئەگەر دایک و کچ هاوڕێ نەبوون بەیەکەوە. ڕەنگە زۆربەمان ئەمەمان بیستبێت لە سەردەمە کۆنەکانیشا زیاتر بەرچاو بکەوێت زۆر ئەو هاوڕێیەتیەی کە لە ئێستا بەدی ئەکرێت لە نێوان دایک و کچەکانە ڕەنگە لەو سەردەمە زۆر بۆ شێوازە نەبوو بێ کاتێکیش کە لەگەڵ دایکەکاندا ئەنیشی ئەڵێ هیچ کێشەمان نییە من کچێکی زۆر بە حەیا و حورمەتم گەورە کردووە و یاویشمە بە شوو ئێستا لە ماڵ و حاڵی خۆیەتی و کێشەشمان هیچ نەبووە و هاوڕێش نەبووین ڕەنگە زۆر قەناعەتی بۆ و هاوڕێیەتیەی ئێستا نەبێ خۆی لە خۆیا ئەگەر شتەکان زۆر لە کچەکە ڕەنگیش نەداتەوە بەڵام لە ناخیا چی دروست ئەبێ چی دروست ئەبێ بەوەی کە دایکی هاوڕێ نەبووە لەگەڵی، ڕەنگە زۆر بابەت هەبووبێ پێشتر لە دڵیا بووبێ بۆ دایکی باس نەکردووە، ئەگەر جیاوازیەکمان لەگەڵ ئەو کچانە بۆ بکەی کە دایکیان هاوڕێیەتی و بە پێچەوانەوە ئەوانەی کە دایکیان هاوڕێیان نەبوون. دەستت خۆش بێ بابەتەکەت زۆر جوانتر کرد بەم پرسیارە. لە ڕاستیدا ئەوەی کە زۆر زۆر گرنگ بوو وەک ئاماژەمان پێدا پەیوەندی دایک و کچەکە و ڕاست بەشێکیان هاوڕێیەتیە بەڵام پێشتریان ڕۆحانیە. پەیوەندیەکی ڕۆحانیە لە بەینی لە نێوان دایک و کچەکەیا هەیە و هاوڕێتیش بەشێکە لەو پەیوەندیە. ڕاستە سەردەمانی پێشوو کە وەکو بەڕێزتان ئاماژەتان پێیا کە ئەم پەیوەندیە زۆر دروست نەبووە بەڵام ئەبێ ئەوەمان لە یاد بێ لەو سەردەمەیا. کچان هێندە لە پێشکەوتنا نەبوون، نەچوونەتە قوتابخانە یاخود لە قۆناغێکی زووی تەمەنا هاوسەرگیری کراون و ئەگەر پرسیاریشیان لێ بکەی زۆرینەیان ئێستەش زۆر کەس هەیە ئێستەش ئومێدی ئەوەی هەیە کە پەیوەندیەکی دروستی لەگەڵ دایکیان هەبوو یانی ئەوە هەر هێشتا لە ناخی ماوەتەوە ئەوە هەر بە شکستێک ماوەتەوە زۆر جاریش هەیە ئەو دایکانەی کە زۆر توندن لە مامەڵەکردن لەگەڵ مناڵەکانی خودی مناڵەکانی خۆیانە پەیوەند هۆکارەکەی لاواز بوونێتی بە پەیوەندی لەگەڵ دایکە، دایکی نەیتوانیوە بە شێوەیەکی جوان مامەڵەی لەگەڵ بکا و هەمیشە توند بووە لەگەڵ خۆیا، ئەو توندییە جارێکی تر لە پەروەردەکردنی مناڵەکانیدا هەم دیسان بە هەمان شێوە دووبارەی ئەکاتەوە، لە جیاتی ئەوەی بتوانێ زاڵ بێ بەسەر خودی خۆیا و ئەو کەم و کورتیەی کە خۆی درکی پێ کردووە دووبارەی نەکاتەوە بە شێوەیەکی لا شعوری بە هەمان شێوە لە پەروەردەکردنی مناڵەکانیدا دووبارەی ئەکاتەوە. وەک ڕێگەیەکە بۆ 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 ناڕازی بوونی لە لە پەیوەندیەکەی پێشووتری کە خۆی کچ بووە لەگەڵ دایکیا بۆیە دروستکردنی پەیوەندیەکی دروست لەگەڵ کچەکە زۆر زۆر دەرگا بۆ بۆ هەم خودی کچەکەش دەکاتەوە و هەم خودی دایکەکەش زۆر جار هەیە دەبینین دایکان لە لە قۆناغی هەرزەکاریە ناتوانن هاوڕێ بن لەگەڵ کچەکانیانە ناتوانن بە شێوەیەکی دروست قسەیان لەگەڵ بکەن هەمیشە لە هەڵچوونان پەیوەندیەکەیان دروست نییە هۆکاری هەڵچوونەکەش تەنها ئەو بابەتە بچووکانەیە وەکو بە پرسیارەکەی بەڕێزتان کە فەرمووتان ئەو مناڵانەی نازیان پێ ئەدرێ و ئەگەر نەتوانی لەو ڕێگەیەوە بە ڕێگە هەنگاوە بچووکەکە چارەسەری بۆ بکەی ئەم بابەتە گەورەتر ئەبێ و هەمیشە ئەو کێشە بچووکانە وا دەکا لە ناخی مناڵەکە کاریگەریەکی گەورەتر بەجێ بێڵێ بۆیە دەبێ زۆر وریا بین لە مامەڵەکردن بە شێوازی پەروەردەکردنمانە بۆیە کاتێک مناڵێک ئەگری پێڵێین تۆ پیاوی نابێ بگری یەنی لە ئه کۆمەڵێک چەمکی و دەستەواژەی پەروەردەی هەیە کە ئێمە لە پەروەردەکردنمانە بەکارێنی خودی خۆی هەڵەیە بەڵام چونکە بەشێکە لە کلتور بەردەوام بەبێ ئەوەی ویستی خۆمان بێ بەبێ ئەوەی بزانین چ کاریگەریەک بەجێ هێڵێ دووبارەی ئەکەینەوە بۆیە بەردەوام پەیوەندی دروست بۆ بنیادنانی پەیوەندیەکی دروست گەڕانە بەدوای ئەو وشانەی کە وا دەکا کاریگەریەکی بەهێز دروست بکا لەسەر کەسایەتی مناڵەکەت و وا ببێت مەرجە لەسەر هەموو کەسێک کە وا مناڵەکانی پەروەردەکا ببێت بە سەرکردە. بچوکترین چیرۆکە هەیە لەمە هەموومان بیستومانە چیرۆکی ئەدیسۆنە کاتێک کە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە و ئەو شکستە کە لە قوتابخانە دەرکراوە و بابەتێکی دوور و درێژە چۆن دایکی مامەڵەی لەگەڵ کرد چۆن دایکی ئەم مناڵە شکاوەی کە لە قوتابخانە دەرکراوە کردی بە کەسێک هەموو جیهانی ڕووناک کردەوە بۆیە دایک دروستکردنی ئەو پەیوەندیە لەگەڵ مناڵەکانیا بە وشەیەک گۆڕانکاریەکی گەورەک لە کەسایەتی مناڵەکانا دروست خۆی زۆر کات دەڵێن دایک ڕاگری خێزانە و لە هەمان کاتیشا زۆر جار دایکەکان بە داخەوە با ئەم نمونەیە باس کەم جیاکاری ئەکەن یانی بەدیمان کردووە بۆ نمونە کچێکی هەیە کوڕێکیشی هەیە بە کچەکە ئەڵێ تۆ نابێ بچی بەلای مامتا با کەس دەستت لێ نایە ماچت نەکات دروست بوونی ترسی لا دروست ئەکا هەست ئەکات ئەم جیاوازە ئەم مناڵە تا چەند گرنگە هاوسەنگی ڕابگیرێ قەیچێکە چەنە سۆزەیە باوکەکە بە کوڕەکەی با بە کچەکەشی با با کچەکە لەگەڵ باوکیا دەستی بگرێ ئەچن بۆ بازاڕ بۆ شوێنێک نەک هەر دەستی دایک بگرێ ئەم جیاکاریە تا چەند واکا ئەم مناڵە هەست بەوە بکا کە جیاوازە، ئەم کچە لە ڕووی جەستەییەوە جیاوازی هەیە لەگەڵ کوڕێکا، بۆ کوڕ هەموو هەڵسوکەوتێ بکا بۆ کچ نەیکات؟ کە ئەگەر ئەم شتانەمان لا ڕوون کردەوە لە ژیان و ژینگەی ڕۆژانەمانا لەوانەیە کێشە و گرفتەکان کەمتر بێتەوە. زۆر ڕاستە، یەکێکی تر لەو هەڵە پەروەردەیانەی کە خێزان لە ناو خودی چوارچێوەی خێزانەکەی خۆیدا پەیڕەوی ئەکا ئەم گرفتەیە کە جیاوازی جێندەری ئەکا لە نێوان مناڵەکانیدا کە بەڕاستی ئەمە کێشەکە دروست ئەکا. چونکە نەتوانینی گونجاندنی ڕاستە هەنێ بابەت هەیە دەبێت لە ڕەگەزەکانا فێر بکرێ بەڵام ئەمە تایبەتمەندییە ئەمە مانای ئەوە نییە تۆ جیاوازی بکەی لە نێوان هەردوو ڕەگەزەکەیا و بچووکترین شێوازی مامەڵەکردن و گونجاندنیشان یانی من زۆر جار هەیە لە مناڵی بچووکەوە ئەیبیستم ئەڵێ کچ بۆچی باشە یانی کوڕ وا ئەڵێ یانی ئەمە ئەمە بۆ لەبەرئەوەی فێر نەکراوە کە کە خودی کچەکەش گرنگە بۆ ژیان و خودی کوڕەکەش گرنگە و هاوسەنگیەکە بە هەردووکیانەوە جوانە یانی زۆر زۆر جوانە کاتێک کوڕێک ژوورەکەی خۆی لەگەڵ خوشکەکەیا پێکەوە کۆکەنەوە ئەمە متمانە بەخۆبوونێکی زیاتر لە نێوان خودی خوشک و براکەیا بەهێزتر ئەکا و جوانتریش ئەکا زۆر جوانە کاتێک براکەی بۆ نمونە لە پێداویستیەکە. سەرەتایەکانی خۆیا پسکیتێ بۆ خوشکەکەی ئەکڕێ. چەند گرنگە ئەم پەیوەندی دروستکردنی خۆشەویستیە لە نێوانیان. خۆشەویستیەکی ئاڵوگۆڕ دروست ئەبێ لە نێوان خودی خوشک و براکانە و و هەر لەم شتە بچوکانەشەوە ئەو پەیوەندیە دروست ئەکرێ. یانی ئێمە خۆشەویستیمان بۆ خوشکەکەمان، خۆشەویستیمان بۆ براکەمان لەو شتە بچوکانەوە دروست بووە کە چەندێک لە مناڵیا زەردەخەنەی بۆ کردوین هاوکارمان بووە یەنی ئەمانە وا ئەکا پەیوەندیەکی دروست لە نێوان خوشک و براکەیا دروست ببێ و زۆریش گرنگە ئەو پەیوەندیە دروست ببێ چونکە کورد وتەنی خۆمان هەتا هەتا دایک و باوک بۆ کەس نامێنێتەوە بەڵام ئەو پەیوەندیە خۆ هەر بەردەوامەی ئەبێ بۆیە بنیادنانی بە شێوەیەکی دروست وا دەکات هەم پەیوەندیەکی خێزانی دروست و کەش و هەوایەکی ئارامیش بۆ ناو خێزانەکە دروست بێ چونکە یەکێک لەو کێشانەی خێزانی ئێمە بەدەستیەوە بەداخەوە ئێستا ئەناڵێنێ شێوازی نەزانینی مامەڵەکردنە لە قۆناغی هەرزەکاری لە نێوان کوڕان و لە نێوان کچانیشا ئێمە هەموو ئەرکی ماڵمان خستۆتە سەر شانی کچ و کاتێکیش کوڕان دەچنە بۆ نمونە بۆ خوێندن دەچنە جێگەیەکی تر سەیرەکەی تووشی دۆخێک ئەبێتەوە ناتوانێت پێویستیە سەرەتاییەکانی خۆی دابین بکا تووشی گرژیەک ئەبێ هەم تووشی کۆمەڵێک کێشە ئەبێ هەم دوورە لە خێزانەکەی هەم کەوتۆتە دۆخێکەوە ناتوانێت مامەڵە بکا و هەم لە شارێکی ترا هەم لە جێگەیەکی ترا کە ئەمانە کۆمەڵێک کێشەن ئەکرا خێزان فێرت بکا ئەکرا خێزان هاوکارت بێ ڕووبەڕووی ئەم کێشانە نەبیتەوە بۆیە یانی مامەڵەکردنێکی دروست لەگەڵ مناڵەکانا بە شتە وردەکان پەیوەندیەکی بەهێز لە داهاتوە دروست دەکات. بە دڵنیاییەوە دەستەکانت خۆش بێ خاتوو کوردە سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لەگەڵمان بووی بە شێوازێکی زۆر جوان بابەتەکەشت لەگەڵ من و سەرکۆ شی کردەوە سوپاس بۆ ئەوەی کە لەگەڵمان بووی. سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس.